ئێمە تەمەناکەین بەبێ کورد نەدرێ ئەو بڕیارە، چونکە ئێستا ڕوونم کردەوە، باسم کرد وتم ئەوە نەکرێ باشترە، چونکە کاریگەری خراپی ئەبێ لەسەر جانبە سیاسیەکە، چونکە پرۆسەیەکی گفتوگۆ هەیە ئێستا، ئەم پرۆسە گفتوگۆیە ڕەنگە 100% نەگەیشت بێتە نەتیجە، بەڵام ئەم هەر هەنگاوێکی لەم بابەتە ئەزمەی زیاترە خڵقێنێ، ئەوەشی کە کراوە ئەوەی تر خراپترە بێ. پرسیارمان لە عەبادی کردووە، ئەوەڵێ من بەم شێوەیە ئێستا ناتوانم موچە بم، لەبەرەوەی ئەگەر بیم مەسئولە بم دووهەم وەکوایە تەشجیعی شتێکی غەڵەت بکەم، لەبەرەوە لە ئێستا ئەمە ناکەم تا لیستەکە چاکە کرێ. ئەڵێن لیستەکە بۆ چاک نەکراوە، ئەڵێ ئیشی تیاکەین، ئەڵێن ئیشەکە گەیشتووەتە کوێ، ئەڵێ خەریکین، ئەڵێن چۆن خەریکین، ئەڵێ خەریکین جارێ هەر شتێکی بە چاو تەماشامان کردووە، هەندێک سامپڵمان لێوەرگرتووە، ئەڵێن لەو بەرەوە کێ لەگەڵتانەیە، ئەڵێ هەندێک جار طرفی بەرامبەر هاوکار نین، لیستی جۆرا و جۆریان هەیە، دێ طرفی بەرامبەر ئەبێ قسە بکات، ئەم طرفی بەرامبەرە ئەبێ بێتە سەر تەلەفزیۆن، ئەبێ قسە بکا، ئەبێ بڵێ وانییە من لیستەکەم ماوە خسومەتە بەردەستیان بەم شێوە.